منداڵە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر ناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە بەڵێ دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یاسەکەوتن بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتن هەرچەندە ڕێگاکان پڕ کۆسپ و تاڵ بێ ئەی بڕێم هاوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ ئەوەی منم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە دەرفەتایە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە ناسیون منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەربازی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیمدا دوور ماکەوە هەموو پێکەوە گۆئابینەوە یەک خێزان پێک دێنینەوە منم سباستیان هەر لاوێیەمە کۆڵێم نەداوە چونکە بێل هاوڕێمە ئامانجم ئاشتیە یەکسانیە بێلی هاوڕێم کاری ڕزگاریە گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەربازی هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە دەبێ بیزانی ژین بەردەوامە لە هەوڵا بەردەوامم لە شەوانە خەونی منە سەربەست بم لە ژیانە. سباستیان! ئەی لەو ئاوە خۆش ساردەی. ئەم کاتت باش بڵێ بزانم چیت دەوێت بێزەحمەت نازانین تیپەکەی کارلۆس لەکوێیە؟ تیپەکەی کارلۆس؟ بەڵێ تەواوی تیپەکە قەرەجن. ئۆ وا دیارە تیپێکی گەڕۆکیشە. نازانم بەڵام ئەگەر لەگەڵ ئەواندا بم ئەوا گوڵێکی زۆر زیاتر دەفرۆشم. زۆر سوپاس زۆر سوپاس خانمەکەم. بەداخەوە هیچ دەربارەی تیپی کارلۆس نازانم. ها تیپەکەی کارلۆس تا ئێستا گوێم لە ناوی تیپی کارلۆس نەبووە. زۆر سوپاس زۆر سوپاس خانمەکەم. ها بیگرە. ها. ها پۆلیسێکی تر؟ ها من تێنوومە. هێی ئەتوو! ئا ئا بەرمدا بەرمدا وازم لێ بێنە. ئاوا دەستگیرمان کردی. ها چیتان دەوێ چیم کردووە بەرم دەن. ئەو شتەمان بدێ کە دزیوتە. هیچم نەدزیوە. پارچە گۆشتەکان بە چاوی خۆم دیتم. ها دەڵێی چی؟ وا دیارە چاوت زەعیف بووە گەورەم. بێدەنگ بە هەی بێ شەرم با لێت نەدەم. دەڵێی گۆشتم دزیوە وانیە؟ فەرموو بزانە لە کوێیە دەی؟ ها تەماشاکە. هیچی تێدا نییە. ڕاست دەکەی پێم بڵێ چت لێ کرد کوڕە؟ برادەرێکی خۆی. بەڵێ ڕاست دەکەی چونکە کوڕێکی دی لەسەری کۆڵانەکە بوو. زوو بیگرین. پێویستە خێرا کەم. بێل، پێم بڵێ کوڕەکە چی لێ هات؟ بۆ کوێ چوو؟ ها، ئەوە پۆلیسەکان هاتن، با خۆمان بشارینەوە. هەی، هەی، منداڵ ڕاوەستە نەڕۆی! وای، ئەو سەگە گەورەیە چییە؟ هیچ چارەیەک نییە، هەر دەبێ بیگرین. بەسەر چاو. بێل، چۆن دەرباز بین؟ ڕێگاکە گیراوە. چۆنی؟ پارچە دارەکە بۆ لای چەپ پاڵ بدە. باش. دەی زوو وەرن. ها ئەو هاتن. کوڕەکە چی لێ هات؟ ئەو سەگە زۆر لە سەگە داواکراوەکە دەچێ. کارم بە سەگەکە نییە، بەڵکو کوڕەکە مەبەستە. ئەو سەگە داواکراوە لەلایەن پۆلیس. پێم بڵێ مەبەست کامە سەگە؟ ئەو سەگە سپیە هارەی پۆلیسی فەڕەنسی داوای دەکا. سەگە سپیەکە؟ خەڵاتێکی گەورە و گرانبەها بەدەست دێنین. کەواتە وا باشە یەکەم جار سەگەکە دەستگیرکەن ئەوجا کوڕەکە. زۆر چاکە با بڕۆین. سەگێکی هار و دڕندە؟ نەخێر نەخێر بێل هار نییە هەموو بە هەڵە تێگەیشتوون. ها؟ ها بگرە بێل با بڕۆین. هێی ڕاوەستە مەڕۆ چونکە ئەوان هەر لەم ناوەن. چی؟ بۆ نایەی بچینە ماڵەکەی من؟ مەترسە بە پۆلیس ناڵێم. ئەمن ناوم پێرۆیە. ئەمنیش سێبەستیانم. ئەمەش بێلە ئەمەشیان پوچیە. ئەوە ماڵەکەی منە. ئەم خانوانە چۆڵن و کەسی تێدا بەڵێ لەبەر چاکردنی ڕێگاوبان دەیان ڕوخێنن. چاکردنی ڕێگاوبان؟ بەڵێ سباستیان، دەڵێن ئەم خانوانە زۆر کۆن و هی نوێ دروست دەکەن. وەرە با گۆشتەکە بخۆین. هەرچی کەلوپەلی ئێرەیە خۆم هێناومن پێت چۆنە؟ زۆر سوپاس بەڵام ناتوانم لێرە بمێنمەوە هەر دەبێ بڕۆم. ها بگرە ئەمە بەشی خۆتە نابێ هەر ئاوا برسی بیت و هیچ نەخۆی. نامەوێ خواردنێک بخۆم کە دزرابێ. چۆن؟ باپیرم گوتی نابێ شتی دزیاری بخۆی چونکە حەرامە. هەی گێلە ئەو زەمانە دزی نەکەی چۆن دەژی ها؟ پێم بڵێ. ئاخر دزی کارێکی خراپ و ناشیرنە. چی؟ ها ها. بێل دەزانێ تۆ کوڕێکی خراپ نی. لەم کارەشت لێت دەبوورێ. چۆن سەگێک دەتوانێ ئەم شتانە بزانێ؟ بێل زۆر زیرەکە. بڕوات بە سەگ هەیە؟ بەڵێ، چونکە بێل زۆر یارمەتی داوم و زۆریشم خۆش دەوێ. چی؟ یارمەتی داوی؟ زۆر چاکە، ئێمە دەڕۆین. بۆ کوێ؟ دەمەوێ داکم بدۆزمەوە، هەر بۆیەش هاتوومەتە ئەم شارە. دایکت؟ بەڵێ، تیپی کارلۆس دەناسی؟ تیپی کارلۆس؟ دەیانناسی؟ بەڵێ. ئەگەر دەیانناسی شوێنەکەیانم پێ بڵێ تکایە. قەت پێت ناڵێم. هێی سباستیان، بڕۆ بۆ کەناری ڕووبارەکە لەوانەیە لەوێ بن. ها، تیپەکەی کارلۆس لە نزیک کەناری ڕووبارەکەن؟ باوەڕم پێ بکە بە خۆم چووم بۆ لایان. زۆر سوپاس، بێڕۆ. تیپەکەی کارلۆس لە کەناری ڕووبارەکەیە، کەواتە بە دیداری داکم شاد دەبمەوە. بێل، با خێراکەین. خوشک و برایانی خۆشەویست، ئامادەبووانی بەڕێز، ئێستاش فەرموون لەگەڵ نمایشێکی تایبەتی تیپی کارۆن، کارۆنی لەندەهۆر ئەم زنجیرە ئەستوورە بە هێز و بازووی خۆی دەپسێنێ. ها؟ دەی بڕۆنەوە مارێ، دەی زوو، ئەگەر دەتانەوێ تەماشای ئەو نمایشە بکەن دەبی پارەی بینن ها، پارە! وەڵا عەیبە دەی! ناتوانین بپسێنێ. ئای هیچ و پوچینە، بەبێ پارە لە دیار ئەم نمایشە دانیشتن. ئەرێ بێزەحمەت گەورەم. بێدەنگ بە، گوتم بڕۆ پارە بێنە. ها؟ پێناچی خەڵکی ئێرە بی. نەخێر، ئەرێ نازانی شوێنی تیپی کارلۆس لە کوێیە؟ تیپی کارلۆس؟ دەزانی تیپی کارلۆس لە کوێیە؟ بەڵێ، کاتی خۆی لەگەڵ ئەوان کارم دەکرد، بەڵام ئێستا لەگەڵ ئەوان نەماوم. زۆریش بەناوبانگ نەبووم، بەڵام یەکێک بووم لە دیارترین ئەستێرەکانی تیپی کارلۆس. کەواتە بێگومان داکم دەناسی، وا نییە؟ داکت؟ داکت ناوی چییە؟ ئیزابێل، ناوی ئیزابێلە. دەی پێم بڵێ دەیناسی؟ دەڵێی چی؟ ناوی ئیزابێلە؟ داکم دەناسی؟ پێم بڵێ کورە، تۆ ناوت چییە؟ ناوم سێبەستیانە. سەبەستیان! تۆ ناوت سەبەستیانە؟ بەڵێ، چاوەکانت کت و مت چاوەکانی ئیزابێلە. داکم دەناسی؟ پێم بڵێ لە کوێیە؟ ها؟ کەلوپەلە بەنرخەکانم لە کوێن؟ ها ئەوە دۆزیمەوە ها ئەمە وێنەی ئیزابێلە. دایە ئای کە چەند جوان و نازدارە. بەڵێ. چی دەکا؟ ئا ئای کە ڕووداوێکی سەیرە کوڕەکەی ئیزابێل بەرامبەرە من ڕاوەستاوە. مامە جان پێم بڵێ ئێستا دایکم لە کوێیە؟ زۆر لە مێژە یەکترمان نەدیوە. لە ڕۆژهەڵاتی گرینادا شارێک هەیە بە ناوی گۆدمێس. لەوێ هەرچی پیاوە گەورەکانی قەرەج هەیە کۆ دەبنەوە و هەموو هەواڵێکیان پێ دەگا. دەتوانی بچی لەوان بپرسی. ئەوان دەزانن کێ دێ و کێ دەڕوا. باشە گرانادا دەکەوێتە کوێ؟ دەکەوێتە باشووری ئێرە. ئا بەم ئاراستەیە. بۆ نایەی پێکەوە تیپێک دروست بکەین؟ ئەو سەگە گەورەیە زۆر زیرەک و بەهێز دیارە ئەگەر لەگەڵ من بی لەوانەیە ڕۆژێک بێ تیپی کارۆس بدۆزیەوە پێدەچێ ئەم تولە سەگەش هەندێک یاری بزانێ دەشتوانین ڕایان بهێنین و فێری زۆر یاریان بکەین. ئەم سەگە گەورەیە بێلە گچکەکەش پوچیە. ئا بێڵ و پوچی ڕاستەکەی ویستم لەگەڵ کوڕەکەم تیپێک دروست بکەم بەڵام هەڵات و منی بەجێهێشت وەک دەبینی. بەڕاست؟ ئەمە وێنەکەیەتی تەماشای کە. ها ئەمە پێرۆیە. چی؟ پێرۆ دەناسی؟ پێم بڵێ لە کوێیە؟ بەڵێ کەمێک پێش ئێستا پێکەوە بووین. پێم بڵێ لە کوێیە؟ تو ئەو خوایە پێم بڵێ لە کوێیە؟ ئەگەر ئەم جارە بێتەوە بەم زنجیرە دەیبەستمەوە تا نەتوانێ هەڵبێت. ها؟ بێل مەترسە ئەو نایەوێت تۆ ببەستێتەوە. گەورەم بێر زۆر ڕقی لە زنجیر دەبێتەوە حەز ناکا زنجیر ببینێ. ها؟ ها؟ لەوانەیە پێرۆ بۆیە هەڵبێت چونکە تۆ بە ڕەقی هەڵسوکەوتی لەگەڵ دەکەی. ها؟ ئەمن ئەمن مەبەستم ئەوە نییە بەڵکو دەمەوێت ببێتە هونەرمەندێکی لێهاتوو و بەناوبانگ. بە نەرمی لەگەڵی بجوڵێیەوە ئەوە هەر ئێستا دەیهێنمەوە ئێرە. ها؟ لە کوێیە؟ پێم بڵێ. ئەو لە خانوویەکی چۆڵ دەژی، چاوەڕێم کە هەر ئێستا دەیهێنمەوە. زۆر چاکە سەبەستیان، بەڵام دوانەکەوی. هۆپلا هۆپ هۆپلا هۆپ. ئەوە چییە؟ کەواتە سپێستیان هاتیەوە. بابت دەیەوێت بچێ لای باشە بۆ بابت جێهێشتووە؟ پێم بڵێ باشە بۆ بابت بەجێهێشتووە؟ تۆ نازانی چەند قورس و زەحمەتە کاتێ دەتەوێ خەڵک بە پێکەنین بێنی. ئەم کارە زۆر لە دزی کردن باشترە. ئەگەر بمەوێ بژیم دەبێ هەموو شتێ بکەم. بەڵام دزی کردن زۆر ناشیرینە. بێدەنگ بە سپاسیان، تۆ هیچ دەربارەی دونیا نازانی، من چەندین شوێن گەڕاوم چەندین شتی سەیرم دیوە. ئەمنیش زۆر گەڕاوم. تۆ تەنها ئەو شتانە دەزانی کە باپیرەت پێی گوتووی. باش بزانە تۆ هەندی من شت نازانی. پێرۆ، دەتوانی لەگەڵ بابت کار بکەیت و ببیتە هونەرمەندێکی بەناوبانگ. هم، بابم پیاوێکی زۆر دڵڕەقە. نەخێر وا نییە، بەڵکو بابت زۆر خەمی تۆی بوو. بابم هیچی بۆ باس کردی؟ ئمم، بابت دەیگوت پێرۆ زۆر چاکتر و بەناوبانگترە لە من. چیتر؟ هەروەها گوتیشی دەتوانێت ببێتە هونەرمەندێکی لێهاتوو، لەبەر ئەوە تۆزێک ڕەق بووە لەگەڵت. توخوا بەڕاستیتە؟ ئمم. ئمم. کەواتە بابم ئەوهای گوت. باوکم بەهێزترین پیاوە لە جیهان. ئەوە چییە؟ هم؟ باوکە. هەر ئێستا تەمبێت دەکەم. باوکە ئەو پۆلیسانە چیان دەکرد لێرە؟ ها؟ لە سەبەستیان دەگەڕان نازانی لە کوێیە؟ باشە ئەوان چیان پێ وتی؟ گوتیان باپیری زۆر نیگەرانی ئەوە و زۆر لەمێژە بەدوایدا دەگەڕێت. ئەوان درۆ دەکەن دەیانەوێت بێل و سباسیان دەستگیر بکەن. چی؟ خۆ نەتوت ئێستا لە کوێیە؟ ئەرێ وەڵا گۆتم لەناو خانوە چۆلەکانن. باشە تۆ چۆن خۆت لەناو ئەو خانوان دەشاردەوە ها؟ بابە واز لەو قسانە بێنە با بچم سباستیان ئاگادار بکەمەوە. ها؟ ڕاست دەکەی دەی سوار بە. پێم بڵێ پۆلیس بۆ دەیەوێت سەبەستیان بگرێ ها؟ دەڵێن سەگە سپییەکە هار و دڕندەیە. ئاژەڵ و گیانلەبەری دڕندە بوونی نییە، تەنها مرۆڤ دڕندەیە. ها؟ ئەوە دیسان چی ڕوویدا؟ مەکینەکەی وەستاوە دیسان. هێندەمان نەماوە با تەماشایەکی ئەوێ بکەم. بابەکە لە کات ترازا ئەوان پێش ئێمە گەیشتن. ها؟ دەڵێی چی؟ جوانە تا ئێستا دەستگیر نەکراون. باشە سباستیان لە کوێیە ها؟ کوڕە خۆ دەچێتە لای پۆلیسەکان. تازە ناتوانین ئاگاداری کەینەوە با شتێ بکەین تا ئاگایان لە سەبەستیان نەمێنێ. باشە چی بکەین؟ بڕۆ ئەوێ زوو لەبەر چاوی پۆلیسەکان باشترین کوتاڵ بدزە دەی بڕۆ کوڕی بابەی. بەڵام بابە. ئەوە فەرمانە و جێ بەجێ کە. ئاخر ناتوانم. کورە بڕۆ درەنگە. باشە تێگەیشتم. مەخابن پیر بوویمە و زۆرم لە کورتی داوە خۆزگەم بە زەمانی گەنجی. ئەوە منداڵە ئاژاوە ئەمەت پێ چەکەیە. چۆنە؟ ئەم جارە دەربازت نابێ. ئێستاش جێبەجێکردنی هەنگاوی دووەم. هێ باوکە سەرکەوتین. هێی ئەوە چ دەکەی ڕێگەکەمان بەردا. گەورەم ببورە هەر ئێستا لای دەبەم. کورە کەرکەدەن درەنگمانە زوو بە دەی. دەبڕۆ. بمبورە گەورەم ئەمە لەبەر خاتری کوڕی ئیزابێلا لەگەڵ ڕێز و سڵاوی دەستە گەورەکەم. پێرۆ لە بارودۆخێکی خراپدایە. ئەمن پێم گوت ئەم کارە بکە ئەگەر وای نەکردبایە بە ئاسانی تۆیان دەستگیر دەکرد و بە خێرایی ڕەوانەی بەندیخانەیان دەکردی تێگەیشتی؟ بەڕاست؟ ئەدی پێرۆ لە کوێیە؟ نیگەرانی ئەو مەبە، زوو ئەم شارە بەجێ بێڵە، ئەگەر نا دێنەوە و دەستگیرت دەکەن. سباستیان، توخوا زۆر سەلام لە ئیزابێلی دایکت بکە و پێشی بڵێ زۆر بیری دەکەم. پێشی بڵێ ئەمن زۆر باشم. باشە کوڕی خۆم؟ ئا، چی نەمابوو لە بیرم بچێ؟ ها ئەمە بگرە کاتێک گەیشتیتە گرانادا بیدە بە پیاوانی قەرەج. زۆر سوپاس گەورەم. سەرکەوتوو بی. چی نەماوە بیگرم ئەوە گیرای قۆڕ بەسەر ئەوە دەستگیرم کردی هەی سیرمە. ئەی هاوار ئەو سەگە چییە؟ ئەی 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 فریام کەون ئەی بابە پشتم ئەی ئەی ئەی. ها.